ساڵانە و لەگەڵ هاتنی وەرزی گەرما هاوڵاتیان و گەشتیاران بە بەردەوامی بۆ سەیران و مەلەوانی ڕوو لە ڕووبارەکانی دەڤەری سۆران دەکەن، بەڵام هەندێک جار ڕووداوی نەخوازراویان بۆ دێتە پێش و گەشتەکە بە مەرگی خۆیان کۆتایی دێت، چونکە ڕووبارەکانی سنوورەکە قووڵن و هیچ مەرجێکی سەلامەتیان تێدا نییە. لەماوەی چەند ڕۆژی ڕابردوو چوار هاوڵاتی لە ڕووبارەکانی دەڤەرەکە خنکاون، کە دوانیان لە ناوچەی باڵەکایەتی و یەکێکیان لە زێی قەندیل و ئەوی دیکەیان لە مێرگەسۆر بووە. ساڵانەش کە گەشتیارێکی یەکجار زۆر ڕوو لە ناوچەکەمان دەکات بە مەبەستی گەشت و گوزار، بەداخەوە دەبینین دیارە ئاستی مەلەوانیان وەکو پێویست نییە و یاخود پابەندی ئەو ڕێنماییانە نابن کە ئێمە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران دەرمان کردوون، هەڵدەستن بە ئەنجامدانی مەلەوانی لە ئەنجامدا کارەساتی نەخوازراوی لێ دەکەوێتەوە و دەبێتە هۆی خنکانیان. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو سێ حاڵەتی خنکان لە ڕووبارەکانی سنووری بەڕێوەبەرایەتیمان تۆمار کراوە. ڕووباری باڵەکایەتی لە حاجی ئۆمەرانەوە درێژ دەبێتەوە تا ئەوەی لەگەڵ زێی قەندیل تێکەڵ دەبێتەوە. فێنکی ناوچەکەش وایکردووە لە کاتی پشوو و بۆنەکان و گەرمادا هاوڵاتیان ڕوو لە قەراغ ڕووبارەکانی بکەن، بەڵام بەهۆی ناشارەزایی گەشتیاران و نەبوونی بەربەست لە ڕێگاکانی ناوچەکە بەردەوام ڕووداوەکانی هاتوچۆ و خنکانی گەشتیاران دووبارە دەبنەوە، بەڵام حکومەت ڕێوشوێنی پێویستی بۆ چارەسەری نەگرتۆتەبەر. خەڵک کە دێ بۆ گەشت و گوزار دەبێ بزانێ ئەوە ڕووبارە، ئەوە شاخە، ئەوە دێواری جادەیە، نابێ هەندە نزیک بیتەوە یان بچیت ناو ڕووبار وێنەی بگری، ئەوانە هەموو هۆکارن بۆ ئەوەی کە ئەو حادسانە لێ دروست ببن، بۆیە خەڵک پێویستە خۆی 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 هۆشیار کەتەوە. بۆیە من داوا لە خەڵک ئەکەم بەتایبەت ئەو گەشتیارانەی کە دێن ناشارەزان لە ڕووبار و بەتایبەت لە ناشارەزان لە پرۆسەی مەلەوانیدا پێویستە ئاگاداری خۆیان بن ئەوان بۆ وەرگرتنی کەشێکی خۆش و هەوایەکی فێنک ڕوو لەو ناوچەی ئەکەن هەر خۆشیەکەیان لێ نەبێتە ناخۆشی زۆر جاریش بینیمان چەندی عادیسە چەندین ڕووداوی نەخوازراو ڕوویدایە بەتایبەت لە مەسەلەی خنکان لە ڕۆژانی ڕابردووش بینیمان بەتایبەت کە دوای جەژنە خەلکێکی زۆر ڕووی لەم ناوچەیە کرد. لای خۆشیەوە بەرگری شارستانی سۆران داوا لە گەشتیاران دەکا بۆ ئەوەی گەشتێکی خۆش و سەلامەت بەڕێ بکەن لە ڕووبارەکان نزیک نەبنەوە. ئەگەرچی ڕووبارەکان دیمەنێکی جوان و هەوایەکی سازگار بە ناوچەکە دەبەخشن، بەڵام لە هەمان کاتدا ساڵانە بەهۆی ناشارەزایی گەشتیاران و هاوڵاتیان لە دەم ڕووبارەکان چەندین هاوڵاتی لەم ڕووبارانەدا دەخنکێن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.